یەکەمین کۆنفرانسی ئاشتی لە پارێزگای هەڵەبجا بەڕێوە چوو. گروپی دەستپێشخەری ئاشتی لەگەڵ گروپی ئاشتی سەرجەم شارەکانی کوردستان با دروشمی ئاشتی هەنگاوەکانی گەیشتن بە ئامانج خێراتر دەکات. یەکەمین کۆنفرانسی ئاشتی لە پارێزگای هەڵەبجای پایتەختی ئاشتی سازکرا. ئامانج لە سازکردنی کۆنفرانسەکەش بۆ گفتوگۆکردن بوو لە بارەی چۆنێتی چارەسەرکردنی قەیرانەکانی هەرێمی کوردستان بە شێوەیەکی ئاشتیانە. بێشک باردۆخی هەرێمی کوردستان لە قەیرانێکی زۆردایە، تایبەت بە ئارامی سیاسی لە هەرێمی کوردستان. ئەمڕۆ ئەو دەستپێشخەریە مەدەنیە کە لە هەموو پارێزگاکانی کوردستان لە هەڵەبجە کۆکراوە. پێویستێکی هەنووکەیە لە پاڵ ئەو هەموو قەیرانە ناتوانین درێژە بە قەیرانی دەرونی هاوڵاتێنێت کە هێزە سیاسەکان بەردەوام بن لە ناکۆچی. ململانەی سیاسی نێو حزبەکانی باشووری کوردستان بە تایبەتی پێنج حزبەکە گەشتۆتە ڕادەیەك کە بە بۆچوونی چاودێران ئارامی و ئاشتیان لە کوردستان تێکداوە. بۆیە پێویستە تاکو بارودۆخی کوردستان خراپتر نەبووە چارەسەری بەپەلەی بۆ بدۆزرێتەوە. لە کوردستان قەیرانەیە، قەیرانە ئابووری و شەڕەکانی داعش و ئەمانە هەموو، بەڵام قەیرانە سیاسیەکەی ئەمە خیرە کە دروست بوو نائومێدی لە دڵی خەڵقا دروست کرد. ئێمەش وەکو هەڵەبجا هەر لە سەرەتای قەیرانەکان کۆمیتەیەکی ئاشتیما دروست کرد کە دەست بەکار بوو، هاتە مەیدان بە زووی توانی ئاشتی بەرقەرار بکا. و لەسەر زەوی ئەوە هەموو کۆمیتەکانی ئاشتی لە شارەکان و لە پارێزگەکانی تری کوردستان هەستیان بەو ئارامیە، بەو وەزعی هەڵەبجە کرد، کۆمیتەیان دروست کرد. لە کۆنفرانسی ئاشتیدا زیاتر لە سەد کەسایەتی نیشتیمانی و چالاکوان و سیاسی و پەرلەمانتار کۆبوونەوە بۆ ئەوەی دەست بخەنە سەر کێشە نێوخۆییەکانی هەرێمی کوردستان. پاش خوێندنەوەی ڕاستپاردەی گروپی ئاشتی سەرجەم شارەکانی کوردستان، کۆنفرانس بە نۆ خەڵکۆتایی بەکارەکانی هێنا و دوو لیژنەی لە کەسایەتی بواری ئاشتی پێکهێنا بە مەبەستی بە دۆداچوون و کارکردن لەسەر ڕاستپاردەی کۆتایی کۆنفرانس. لەگەڵ سەردانیکردنی سەرجەم لایەنە سیاسیەکانی باشووری کوردستان بۆ ئەوەی کێشەکان بە ئاشتی و ئاشتەوایی چارەسەر بکرێن. کۆنفرانسە یەکێکە لەو هەوڵانەی کە هەمیشە ئەو کەسانەی خەمخۆری ئاشتی و ئارامی و سەقامگیری کۆمەلگان لە هەلومەرجی نائاساییە هەوڵن شتێ بکەن بۆ ئاساییکردنەوەی وەزع. بەنسبەت ئەو لیژنەیەوە ڕاستپاردەکان هەموو گوێتان لێبوو لە هەموو ئەو گروپانەی کە ئێستا بەشدار بوون لێرە، هەر یەکەیان مجموعەیەک ڕاستپاردەی هەبوو. جگە لەمانیش لە شوێنی کەشەوە ڕاستپاردە هەیە، ئەوە بۆ عەرز کرا لە کۆنفرانسەکە. هەموو ڕاستپاردەی زۆر باش و یعنی بەرجەستە بوون. نزیکەی ساڵێک پێش ئێستا و لە کاتی پەسەندکردنی پرۆژە یاسای بە پارێزگاکردنی هەڵەبجا، پەرلەمانی کوردستان بڕیاریدا کە هەر چالاکیەکی ئاشتیانە لە کوردستان ئەنجام بدرێت دەبێت ئەو چالاکیە لە پارێزگای هەڵەبجە ساز بکرێت. بۆ پێی هەڵەبجا پایتەختی ئاشتیە. کەسایەتی جێجێکانی کوردستان لە پایتەختی ئاشتی کۆبوونەوە، ئەوان پەیامیان نارد بۆ سەرکردایەتی سیاسی کورد بۆ ئەوەی بێنەوە سەر مێزی گفتوگۆ تاکو ئارامی و ئاشتی بگەڕێتەوە بۆ کوردستان. هەوراز ئەحمەد کەناڵی ڕێگا، پارێزگای هەڵەبجە.